دوای ئەوەی بەنزینی نۆرمال بە نرخی 800 دینار بۆ هەولێر و دهۆک دابین کرا، ڕۆژی پێنجشەمەش ئەو بەنزینە بۆ پارێزگەی سلێمانی دابین کرا. بەڕێوەبەری نەوتوکانزاکان لە سلێمانی ڕایگەیاند ماوەی دوو ڕۆژە لە 35 وێستگە دابەشکردنی بەنزینی 800 دیناری لە سلێمانی و هەڵەبجە و گەرمیان دەستی پێکردووە. ئۆکتانەکەشی زۆر باشە و لە تەواوی پشکنینەکان دەرچووە. محەممەد حەسی بەڕێوەبەری نەوتوکانزاکان لە سلێمانی بە کورسات نیوزی ڕاگەیاند ناردنی بەنزینی 690 دیناری لە عێراقەوە ڕاگیراوە و ئەوەی ئێستا دابەش دەکرێت بەرهەمی ناوخۆییە. وتیشی ئەگەر ئەو بەنزینە دابەش نەکرێ، نرخی بەنزینی نۆرمال لە بازاری ئازاد دەگاتە نزیکەی 2000 دینار. بەنزینی 690 ئێمەدان پەرلەمانەکانی هەموو حیزبەکان لە عێراقن ئەتوانن تاکیدکەن لە وەزارەتی نەوت زان 690 ماوە، یعنی ئێمە ناتوانین ئەو فێڵە بکەین ڕازگۆ نەبین بڵین وەڵامە 690 کە بشارینەوە 800 جابێ. 800 دوای کۆبنەوەی ئەنجومەنی وەزیران سەرۆکی حکومەت و جێگری سەرۆکی حکومەت بڕیاری ئەمە درا وەکو حاڵەتێکی طارئ، چونکە ئەگەر ئەمە نەکرایە ئەو نەزیفەنە ئەوەستا 1250 ئەچوە سەرەوە بۆ 2000 حکومەت بڕیاری یاد، چونکە ئەمە شتێکی عالەمیە ئێستا. بەنزین لە هەموو شوێنێک لە ئێران و عراق نەبێ، لە هەموو شوێنێک گران بووە لە ئەمریکا لە وڵاتەکانی ترە. لاخۆشیەوە بەڕێوەبەرایەتی گشتی کۆمپانیای دابەشکردنی بەرهەمە نەوتیەکان ڕایگەیاند وەزارەت دڵنیایی دەداتە هاوڵاتیان کە هیچ قەیرانێ لە ئارادا نیە و بڕێپێویستی سوتەمەنی هەیە وەک ئەمبارێکی ستراتیژی. ئاماژی بۆ ئەوەش کردووە عێراق لە ڕۆژێکدا پێویستی بە 31 ملیۆن لیتر سوتەمەنی هەیە کە لەو بڕا 16 ملیۆن لیتری هاوردەدەکرێت. سەرچاوەکە باسی لەوەش کردووە پارێزگەکانی عێراق کە نزیکن لە هەرێمی کوردستان بەهۆی زیادبوونی خواست و جیاوازی نرخەکان بە پێی کارتی سوتەمەنی بەشە بەنزینیان پێدەدرێت.